پێشمەرگا ئازانە بەرگری لە کوردستان دەکات و لە شەڕی بن بڕکردنی چیرۆردایە، لە بەرامبەردا ئەرچین و سەران و ڕاگەاند کارانی کوردستان چییە ئەو من هذاڵ مەکان ئەو ئەتەەوە جەهبه شكڕ وە تقددیڕوەل ئەرفان؟ الى قوات البيشمركه البطله ذات التاريخ النضال العريق المعروف بشجاعتها بمواقفها في الدفاع ليس فقط عن كردستان وانما الدفاع عن الحريه وعن الديمقراطيه وهذه القوات البطله ابلت بلاء حسنا في الدفاع عن كردستان وشعب كردستان وعن العراق ايضا بدليل ان الان يعني العديد من دول العالم تدعم كردستان وتدعم قوات البشمركه بالسلاح بالخبره الفنيه لمقاتله قوى الظلام هذه المجاميع الارهابيه التي هي ليست خطره على كردستان والعراق وانما خطره على العالم هنا يقع الواجب على جميع المثقفين وعلى كل المواطنين دعم هذه القوات دعم قوات البشمركة دعم القوات العراقية أيضا في من الناحية المعنوية من الناحية المالية من كل الجوانب لغرض تحقيق الانتصار الحاسم على هذه القوى الظلامية الإرهاب عدو الحياة من لا السلام سلام وتمام وتمام مبارزان لجبهة جان را آزادی و سربرسی کردستان مشغولن و ای گرمای طاقت فرسا شو و روش در نبردن سلام و خوامران هر و سلامتی آن آرزو منن. واقعا ایما سرجم ملت کرد لفرد عادی گرده از تابر سر روشنبیر بیر باید تماما قیرزانی لعو کسیلگ لجبه شر راسر برزی وازادی خاک کو کوردستان وملا دکورس تلاش کاند باید غیر زنیب ک ولا نشریااتو مجلاتو روزنامه او خیر وزلک باید تمام نیک قلم بن با فکر نیک وقلم دروس ان چې حاصله بار روحی او رواني او معنی, و معنی و معنوی او معدی بتوانیم کومک پیشمرګل لجبی جنگ بکیم چون بدون پیشمرګه بدون اوانک لجبی شرحان رام ملت کور د افغان واغان ایمه ژوندې مردم کور ملت کور کافتا خاطر ڕگەاندن مێداکان تەواوی نووسران وزیپەیەکی زۆر زۆر کورسیان لە سەرشانە داڕبیتە دەگەڵ ئەو پێشمەرگان کە خۆبەخشانە یا هەمویان کارکی پاراستریان ەیەدا و حالڵەتی داکە ئالان دائیش هەمەی کردوە کوردستان و بدونە هیچگوونەوە تررس و بدونە هیچ واهممەیەکی ئەلانەکانی دەستی داوە بە قتلعای ژناان و جوانان و کوردان. ڕاگەاندن وزیپەی ئەاصلی ئەوەیە کەس شام بەشانی پێژمەرگە، ئەو خبرانەی کە دێتە پێشێ زۆر بەجوانی بیان نووسێ بڵاویان بکاتەوە لە ڕێگا ئینتررنێت لە ڕێگای مێ دیاکانەوە لە ڕێگاهایەکی دیکەوە بەڕاستی ئەوان وەزییتەیەکی قرسیان لەسەرشانانیە چونکینێ پێژمەرگەکان لە هەموو بارێکەوە ئەلانەکانی بە تەواوی وجودەوە خە ئەو خاکەی دەپارێزن. بە زیفەی ئەمەەیەوە زیفەی ڕگەیاندن ڕۆژنامە و نووسەکان ئەوە یەکە بە جوانیوت بە درروستتی پێ بە پێی پێشمەرگەکان ئەو خەرانەی کەدیێتە پێشەیە بڵاوی بکەنەوە و بە جوانی ڕێزیشان لێ بگرن میدیەکان بەڕاستی پێم خخۆش هەوو ە وت بێتن ئەو یەک دەنگ بیتن و بەنسسبەت کوردیای هەممووو یەک کوردن نەکێ میدییاکان بێن ئەما علانی قوربانی بکەنەوە و قوورربانی نییە کە کوردەکە لە پێشمەکان کە لە جەببهی شەڕن هەموو بە شەعید حسابن بە قورربە حابنیە دەبێ ڕۆلێکش شتایبەتیان هەبێت لە مۆزای ئێستاکە هەموو میدییاکان بە کوردایی مامامەڵە لەگەر وزای ئێستای کوردستان بکەن ڕۆژنامەنووس و شاعر و هەر هەموو خەلکی کوردستان دەبی زۆر زۆر بەجدیانە لەگە بە جدیانە لەگەر واززی ئیم ڕۆی کوردستان بۆ پاڵ پشتی براپشمەرگەکەمان بن لە سنگرە. بەڵێ دەربارەی کاری ڕۆشەبیر و تەلەڤزیۆن لە کاتی شەردا ئێستا، ئێستا ئێمە لە شەرداینا هیوادارم هەموو تەلەویزیزۆن و کەناڵەکان تەمە نادەکەم یە قسەیان هەوی بۆ پڵپشتی پێشمەرگگە کەس شتی زیاد نەخاتە سەر شتەکانی خۆی بۆ ی خەلک ڕیژەشی بۆ تەلەڤزیون دەکەی خ.